ئافرەت پێویستەکەونە بێتە دەرەوە وە قەڕنە فی بویوتیکون بۆ کاری پێویست دەچێتە دەرەوە بە ئەدەبەوە بە ئیحتیشامەوە ئاگای لە خۆی بێتایەتەوە حیجابە پۆشێ حیجاب خۆ گۆشتەکەی عەرز ناکا بۆ عالەم هەمووی عەرزی عەزەڵاتە ئەمڕۆ والله پیاوی وا هێش شەر مەکە سەیری ئافرەت کە یعنی دەورە پیاوی ئەو زلە بەرکە بزانێت والله پیاوە ڕووی نایە ئەو زلە بەرکە جاران حیا لە ئافرەتا بوو بەداخەوە ئەیانو پێغەمبەری خوا ئەشەد حەیاءن من العذراء فی خدرها پێغەمبەر سەلا سەم لە گەورەکە زیاتر بە حەیا بوو ئێستا گەورە چی ئێستا بێ خۆ پارێزی لێ خۆ بێگرن لە وڵاتی موسڵمانانە تەلەفۆنە بۆکە نامە بۆنێرێ یەتەسەڕێو ئەمە حاڵی ئومەتی ئیسلامە ئەبێ ئافرەت وەلا یوبدینە زینەتەهون کە ئەفەرمێت جوانی خۆتان دەرمەخەن خۆتان مەڕازێننەوە ئەم عەمەلیاتی تەجمیل و ئەم جلە سەیر و سەمەرانە بۆ چێ لەبەرەکەی